سلاوتان لبیوم که اتتان باش عرس خالدم لبرنامه چی دیکی پاس دخولک لگالتان دبم دوخی موچی موچه خورانی هریمی کردستان با مانگکانی ده هاتو چیلیه بسندید لگال اوش ده دوخی رکوتنکان لنوان هریمی کردستان و عراق ده بچو گیشت و رکوتن دبیتو اوی که کشو در ایکانی هریمی کردستان چار سب کد هاوکات پرسی پیک هاتکان و کمالک بابتی دیکی پیوز با ناخو هریمی کردستان و عراق گفتگو کم لگال ایدن معروف وزیری هریم با کاروباری پیگاتگان که سپاس و میوانی برنامه کما زور سپاس کرد زور سپاس بخیر اگر لبابتی موچه و دست بکین بچوی دگات موچه دنگو های با اوی که موچه لما دا ببیلی برین بیت درست هم دنگو یعنی؟ بله پیشگی زور سپاس هنده که این موچه مسئله چی گرینگه که ما مافی فلمان برانی هریمی کردستانه بداخل که ام با دوایی دیاره هنده گرفت و هنده مشکل که دیار بو کارگری لسر موتسه ها بو امش لدروی اراده حکومتی هریم دا بو که یک لوانه که مسئله ام نخوشی ویروس کارگری راست خو لسر هریم درست کرد او وایر کرد که دهاتی نخو کارگری لسر دهاتی نخو بکاتن لسر لعینی کاتش ده کارگری لسر نفت شکر اما نه اما اما باش از آن که دهاتی هرم و عراق لسر نفت و ناخویه باش لیره ده که لیره اشتک زور زور گرینگ هیا اما دبت باسی او کی ایش وای که کس باسی او ناک که اما نزدیکی چوار مانگا اما نزدیکی چوار مانگا که او بشه بود زی که هرم هیا لای حکومت عراقون نهات و بوهره اما ما زور زور گرینگه که امش دیاره زیاتر که پیوسته با پیمندکانی هولیر و بغدا لعنی کاتیجا بداخل و دیاره ام مسئله بودجه هرم و زیاتر کراو با مسئله چی سیاسی لبغدا و اما او وفده و او شانده که هرم که پیش ججن لگل هاتنی برایس سرو وزیرانی وی مصطفی کاظمی که چنده ها زر شاندی ایمه سردانی بغدا کردوا کومنوی لگل شاندی بغدا کرو تابد با موچه هرم که ایمه وفد ایمه که او سردانانی که کراوه که همون نیت پاچی حکومتی هرمی شانده و که ایمه نیت من ریکوتن ایمه نیت من لگل حکومت عراق که توافق دروز بکرد و بلام دبیت خلچی هرم میدیای هرم او باش بزانی که ایمه نزیکی سی مانگا للاین حکومتی عراق و او بشه بودزه که تزبیت کرابو با قانون بداخل تاکویس سی مانگا نسویت خزینه هرم اماش دبیت ایمه گلی من لسر وش هبیتو تا اصابلین موچه مانگی سی دابش نکراو لانجومنی وزیران گفتو گولو باری وکراو که موچه مانگی سی دابش کرا ببی لیبرین دابش اکی یا بلی برینو یعنی اولوانه امانه گرنگوه یک که اتفاق کردنی و یک تیم کار کردنی وزارتکانه یعنی اندامانی انجمنی وزیرانه که اما گرینگه اما لوانه لدهاتو ده بریال لسر او بدریتو یعنی تاسا بریال ندره بریال لسر ادریتو اما گرینگ اوه ایچ که لیستا ده او دهاتی که لبدست حکومتی هریما او دهاتی که لدست حکومتی هریما لسر اساس ام دهاتا متصدا باش دکریتو اما برینیا اما برینیا لهیت فرمان برک اما دهاتا که خو گنجاندن لگر روشکی لگر روشی هریم ده اما یک اما عاشقی برا یعنی اما یک دوش دوش اما دبت اوف شارا که لزیاتی حکومتی هریم دبت لسر بغداد دروز بکاین چون بغداد دبت او پاریا دبت او بودجه من اللي بو بو هرم ك هسه عراق مانغانا هرم تخصيص كلابو بو بو بس عراق هرم نا تبي شو بو ريكوتن بو اما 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 اموانيا باشا هرم يعني همو مرجكاني بغداد قبوله اما هندي شتا لتوال شوي الدستور اما قبول معنا لتوال شوي الدستوري هرم تسمى دو بركه هي تايبت ب بيندكاني هوليرو بغداد
تایبەت بە ئێستای کۆبنەوەکان لە نێوان هەولێر و بەغدا ئێمە قبول ئەکەین کە لە لە چوارچەوەی دەستوری دەرەوەی دەستور بێت و لەوانە ئەگەر کاریگەری لەسەر قوارەی هەرێم پیانی سیاسە بێت و ئەمە قبول ناکرێت. باشە، هەر ئەگەر باسی دەستورێک یعنی دەستورە مادەی 114 خاڵی دووەم ئەلە خاڵە سنووریەکان بە هاوبەشی لەلایەن حکوومەتی فدرال و هەرێمەوە بەڕێوە بێن. حکوومەتی هەرێم ئەمەی قبوڵە؟ ئەمە لە کۆبنەوەکان باسکراوە لەگەڵ لایەنی بەغدا. ئەمە چەندەها مافەیە کە چەندەها مافەیە کە دایبەتە بە بەهارێم بە دەستور تەزبیت کراوە یان بە دەستور ڕێکخراوە لە لایەن حکوومەتەوە ئیخلال کراوە حکوومەتی عراقەوە. من نانێم کە لەوانەیە ئیستقراری سیاسی نەبوونی لە بەغدا لەوانەیە کاریگەری لەسەر پەیوەندیەکانیشی لەسەر کۆبنەوەکانش بووە. بەڵام لێرە نیەت زۆر گرنگە. نیەتی حکوومەتی هەرێم باش بووە و سەردانی بەغدا کردووە چەندەها کۆبنەوەی کردووە. ئەم کۆبنەوەنە گرنگە. ئەمە یەک دووش مەسلەی بودجە بەسەرەی موزە تایبەتە بە فەرمانبەران. ئەمە مەسلەیەکی زیاتر ئینسانیە کە ئێمە ئەمە بەشێکن لە عێراق، هەرێمی کوردستان بەشێکە لە عێراق کە دابینکردنی و کە ناردنی بودجە بۆ هەرێم یەکەم شت لەسەر مەسئولیەتی حکوومەتی عێراق لەلایەن بەغدا. ئەوە چونکە حکوومەتی مەرکەزیە، خاوەن دەسەڵاتەوە لە عینی کاتیشدا نوێنەرایەتی هەمانەکە لە نەتیجەدا ئێمە جوزئێکین لە بەشێکین لە عێراق لە هەرێمی کوردستان. ئێمە ئەو نیەت پاکە نیشاندراوە کە بەو کە دلیل ئەوەیە کە چەندەها سەردان کراوە بۆ بەغدا و چەندەها کۆبنەوەکان کراوە. بەڵام تاکو ئێستا بەغدا بە شێوەیەکی جددی ناتوو پێش. ئەمە مافی بەوازەوە ئەم مافەی ئێمە لەلایەن حکوومەتی بەغداوە. ئەمێ بەوازحی ئەوم پێبلیکاوێت، یعنی ئەگەر هەرێم و عێراق ڕێک بکەون، ئەو کێشەدارایی کە لە هەرێمە هەیە چارەسەرە بێت لەوانەیە سەد لە سەد چارەسەر بێت. ینی مانگانە لەلایەن بەغداوە دەهات لێرە پێش کۆنا. ئەمە باسی پێش کۆنا بێداهاتی ناوخۆشیانی پێش کۆنا پێش کۆنا پێش مەسەل ئەو ڤایرۆس نەخۆشیە هیچ مشکلێک نەبوو کە لە کابینی نوێیە کە ساڵەکە کە ئەو تەمەنی ساڵەکە ئەو مانگانە کە پار هەبووە پارە زۆر زۆر بموچە بە شێوەیەکی ئەتیادی دابشکراوە. ئەمە کە بەداهەتی نەفت و داهاتی ناوخۆ و ئەو پارشکە لە بودجەیە لە بەغدا. بەڵام لەگەر هاتین ئەم ڤایرۆسە و کاریگەری دروستکردنی کاریگەریی خراپ دروستکرد و لەسەر ڕەوشی داهاتی ناوخۆ و نەفت و لە عینی کاتیژە پەیوەندەکانی هەولێر و بەغداش ئەمەش تەئسیرەتی سەد لە سەد دروست کردووە. ئێستا قەیرانێک دروست کردووە. ئێمە حکوومەتی هەرێم لەگەڵدایەکە بە زووترین کات چارەسەر بکاتون بۆ ئەوەی فەرمانبەران مەقدوور نەبن، بە زووترین کات موچە دابش بکرێت و لەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستان. باشە، من ئەمە بەوازحی هەنی کۆتا پرسیار مەسەر بابەتی موچە بکەم. لە ئەنجومەنی وەزیران لە کۆتا کۆبوونەوەیە باس لەوە کراوە ئەم لێبڕینە هەڵبگیرێت؟ یعنی ئەمانە لە ئەنجومی کۆبنەوەی ئەنجومی وەزیران زیاتر هەموو وەزیرە بەڕێزەکان لەگە وەدان کە بە زووترین کات موچەی خەڵک موچەی خەڵک و موچەی فەرمانبەران بدرێت و لەوانەیە هەفتەی داهات و کۆبنەوەشکردن ئەو ئەزانانی دابش بکرێت و لە هەفتەی داهاتوش ئیتفاقش لەسەوە کرێت و ئێمە هەموو لایەنێک لەگە وەدانەکە ڕێککەوتن بزانێت ڕێککەوتن لەگە بەغدا ڕێککەوتن لەگە بەغدا بکرێت. ئێمە لەگە وەدەن کۆبنەوەکان ڕێککەوتن بکرێت لە بەغدا بچە بێت بۆ هەڵێرە شت هەیە مندە شت هەیە مەسلەی موچە بڕین یا موچە نەهاتوەوە موچە نەدان هەموو مەسولیت لەسەر حکوومەتی هەرێم نییە. یعنی هەندێک مەسئولیت دەکەوێتە سەر من پرسیارەکەم بزانم من کە من هاوڵاتی ئەو هەولێرم هەرێمم کە سیفەتی وەزیریش لەمەریوان کە ئەو مافە کە خەلکی هەرێمە کە لەلایەن حکوومەتی عێراق و لەلایەن بەغداوە ناعادالەتی پێکرێت بەرامبەر ئەو مافەوە کە ئەمە حەقێکی شەرعی هاوڵاتیانی هەرێمی کوردستانن فەرمانبەرانی هەرێمن. ئەمە دەرەجە بە دەرەجەیە کەم دەبێت بەغدا لە مەودووە لە داهاتوودا زۆر بە جددی ئەو پرسیارە ئەو بەرپسیاتی وەرگرتێت. ئەمە وازەحە بەس من یانی هێشتا وەڵامەکەم وەرنەگرێت.
انجمني وزيران ايود لاي بلد ام ليبرينيا يعني اما لحفتي دهاتو من المحفلي ده حفتي دهاتو كوبنو كوبنو الى سرغري تايبت بو ده بيت بس بلين تا اسا بازنكراو يعني بازكراو بتون بازنكا لو كوبنو بازكراو سكو بيويز بازياتر مناقشه اكريتو سكو مساله شي غرينغو همو وزير بارز انجمني جلا غو دايا بزوترين كات فلي بكريتو بلا بدا باشكني متسبه سنه الله تعالى اسو هي ابو اويك حريم وبغداد ريك بكون صدصت اما لواني لدهاتو ده اما جشبيني متفائلين ركوتنا كبقازان جي كورد اشكيتو يعني الاستادا استال الاستادا الاستادا كركوتن ناكريتن لبرجندي امدانيه لبرجندي امدانيه يعني سكداتي كود بو ركوتن ناكا اما هريم هريم مثلا استا ككوبنو اكريتن هاولي رباضا صندوق كوبنو اكريتن تاكو استا لاني حكومه لاني حكومه الى لاين حكومه كنها تتبيج بشي وش زدي حكومتي هريم صندها وافتينات و اما تاكو استاج لغا ودين كبردوام دمين لغا كوبرا وكان لدها تودا لوانه اتفاقش بكتو ركونش بكتو لسر زور باشا كوبنوية كتحبو لغال وزيري دروي تركيا مولو تاو جوغلو بلي چي بو باسي چي تان كر بچ ما بستي بو يعني اما پیونده كاني هولير وانقره گرينگا يعني بو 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 ناو تشاغاش بگرينگا ايما وك وزيري هريم بو كاروباري بيكاتا كان ك ام ملفه طازه ك امج طازه استحداث كراوا ك بدا مي كابينين نويا حكومتي هريم اما شخوي لخوي دا جرينج دانا بما فكان بيكاتا كان وبجداري بيكرنيان لا بروسيس سياسي لا برلمان بيتو لا سروكايت بيو لا حكومه دا بيتو اما زوزو جرينجا او سرداني ايمش كسرداني شي اعتيادي بو اساي بو كزياتر بو بتايبت بو با ك روشي بيكاتا كان ك لهريم دا دعمي تركيا زور زور جرينجا بو هريم لهمورو وكلا روي سياسي ودبلوماسي وبازرغاني وبروردوا جرينجا بو هريم هريمش بيجي سياسي ودبلوماسي بو تركيا جرينجا باشا هيس بيوندي ايش بو هبو قبلين شاندي هريمي كردستان استاجورك لنزيكايت يعني هي لقل مصطفى كاظمي دا ولا اسدا مصطفى كاظمي جورك لنا كوشي هي لقل تركيا دا ام بابتانا هيج باس كرابا نا نخير اما هيتس علاقة بو دانيو اما لقوا دانكا بيوندي كاني هولير بغداد زور باش بيتو چون که ما وقتی هولیر بشه که لالا بغداد پیوند کنی هولیر و انقره و انقره و بغداد باش بیتو با برجامدی هم لعنتش. امیر بوشونی آب زنم لسر بردو مرا کنی ترکیه با ناوش سنوری کن. یعنی ما وقتی که پیوند کنی هریم لگر ترکیه گرینگا پیوند کنی ترکیه اج لگر بغداد گرینگا اما لگر ودن که پیوند کن باش بیتو اما وکو بيكاتي تركمانج لا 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 العراق ده العراق ولا هريم ده اما لقوا دانكا ببينا فاكتور شي باش ببينا فاكتور شي عامل شي باش ببينا عامل شي باش بو برو بيش تسوني بيوند كاني واسايك نوي بيوند كاني نيوان ام لا انا نو ننتيزي ده اما هاولاتي ام نو تينا اما نزه هاولاتي هوليرو هريمين دبيت رز لا إرادة يقدر بقرين وبتوانين أم بيكا وجيانا لهريم ولا تركيا ولا عراق ولا نوسكا درز بكين بس والله ما كمرنا قلت يعني أما يا أما يا أما أما بالرواي أزانن يعني كبلين من وتم كاكا أريس يعني في وين كاني كأما أما هاولاتي هريمين كما جرينجا بوما ك توتشاو يعني شتيك توتشاو وي بوچون توزان لسر العراق وانا فيوندي كار تشبو كار زان بو نمونه بو بردوماني توتشا يعني اما اللي استاذ كان وكان هي جاري نقبل شبو مثلا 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 هر شتك سبب هي يعني اما ببي سبب نابي يعني اما ببي سبب نابي ليردا ك اما باش ازاني ك ك اما لا تواتشوي دستور العراق ده كإما هريم كردستان جزء أكين لا العراق ك بيوند كاني إمو لقال تركيا ولقال بغداد زور زور غرينجا بو خلشي هريم وبغداد وبو تركيا اللي هم لا غرينجا إما كإما نوينراتي كخلق أكين لا تواتشوي أم هريم باشا من هرسون ده والله ما كان ورنا قلتوه بس دما بيت سبابتي بيك هاتا كان وشوازي شي قشتي قسم بوكي
زۆر جارگلی ئەوە لە پێکاتەکانە کرێت دەوترێت لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە پاڵپشتی ئەکرێن و بەڵام لە بابەتی بڕیاردانە ئەوانی تیانی یعنی ئەمە وتم کە پێکاتەکان فاکتەرێکی گرنگن لە بەشداری کردنیان لە پرۆسی سیاسی لە هەرێم ئەمە دعمەکە بۆ دیموکراسیش لە هەرێم پشتوانەکە بۆ مافەکانی مرۆڤ لە هەرێمدا ئێمە پەیوەندیمان لەگەر هەموو لایەنە سیاسیەکان باشە لە ناو پەرلەمان و لە ناو حکومەت لە هەرێمدا ئێمە هەر لایەنێکیش ئازادە چۆن معاملەکە و چۆن تەعاملەکە لەگە بابەتەکان کە لە ڕاستە لە ڕابردوودا زۆر لایەن کە باسی ئەوەکەن کە پێکاتەکان تەیدی لایەنێک ئەکەن و وەیە تەعاون نزیکایەتی لەگەڵ لایەنەشیان هەیە لێرەدا دیارە کە گرنگە بەرژەوەندی لایەنەکان مهمە بەرژەوەندی لایەنە سیاسیەکان و پێکاتەکان چۆن یەکدی دەگرنە ئەو گرنگە ئێمە هیچ کاتێک نامانەوێ ببینە تەرەف یعنی وەکو پێکاتە من قسەکەم بۆش وەکو پێکاتەی تورکمان بڵێن لە هەرێم من لەگەڵەوەدان کە نامانەوێ کە هیچ لایەنێکی ئێمە ببتە تەرەف لە نێوان سراعی سیاسی لەنێوان لایەنە سیاسیەکان ئەو بۆچوونی کەڵە پێکاتەکان بەکارهێنن لەلایەن لایەنەکانی ترەوە دروستە یان نا نام باوەڕ ناکەم بەو شێوازە یعنی بەو بۆ بەکارهێنان نییە مەسەلەن کە لە ناو پەرلەمان زۆر شت کراوە لە ڕابردوش کە لەسەر هەندێ بابەت هەندێ شت هەیە کە ئەم دیارە بابەتکانە ناو پەرلەمان بووە زیاتر لە ناو پەرلەمان بوو لە ڕابردوودا کە هەندێک شت هەیە وەزیفەی پەرلەمانیە مەسەلەن بابەتی کە ئەو مەسلەی حەسانەی کە لە ناو پەرلەمان بووە دووبارە دروست بوو پێکاتەکان بەشدار بوون کە ئەو کات کە بەشدار بوون وەکو ئەندام پەرلەمان بەشدار بوون کە وەزیفەی پەرلەمان هەیە وەزیفەی پەرلەمانە بەشداری ئەم کۆمنەوەیان کرد باشە ئەگەر بەهات باە ئەگەر ئەم ئەندام پەرلەمانە لە پێکاتەی تورکمان و کورد و ئاشوورەکەت بەشدار نەماوان لە دەرێ باین ئەو کات دەیانگو لایەنگری لایەنی ترن کە لە دەرەوەیە لێرەدا ئێمە وەکو پێکاتەنی تەوازنی سیاسی ڕێککەوتنی سیاسی بۆ مە زۆر زۆر گرنگە ئێمە پشتوانی هەموو لایەنە سیاسەکان ناو هەرێم بۆ پێکاتەکان زۆر زۆر گرنگە باشە من کاتم کەم ماوەمەوە کۆتە پرسەکەم و بە کورتی و بەوازەحیش وەڵام بیتەوە لەو کۆبوونەوەی تا لەگەڵ وەزیری دەرەوەی تورکیا باسی ئەو بردوومانانەتان کرد کە تورکیا یگادە سەر و ناوچەس نوریانە نەخێر تایبەت بوو بە ڕەوشی پێکاتەکان و تورکمانەکان زۆر سوپاس بۆ مارۆف وەزیری هەرێم بۆ کاروباری پێکاتەکان زۆر سوپاس بۆ هێوەش بەڕزان کاتێکی خۆش